ئەی بەلار و بەلار و بەلاراوە، بەسەری باوکێ وەرە ماڵاوە، ئەی بەلار بەلار و بەلار. وەستا زەوت خۆشە؟ لۆ چ دێ؟ وەڵا وەستا حەزم لێیە قسەش کەم، بەس بە قورعان توڕە دەبی. دێڵە دەی بزانم چ دەرێی. توڕە نابی؟ کاکە دبرێ بزانم چ دەرێ ئێستا تو؟ وەڵای پرسیارەکم هەیە. دەبرێ دەی. ئەو ماوەی بە خۆتان و بە بێژەنی بەینتان زۆر خۆشە، ئەونە ئەوناتان هەیە. ئەوجا چیشی لە بەینی مەیە تو؟ کاکە ئەو حیساب لۆ کەس ناکا، هەرچی بێ دەیکا، ئەتوو قسەی ناکەی. ئەتوو عیلاقەت بەوی نەبی، ئیش و خۆت چیە دەکەوی و حەقت بە کەس دانیە. بە قورعان ئەگە ها بێم نەخۆم تەلەفۆنو کاک سەعدی دەکەم. چ چێ؟ کاک سەعدی. وەرە بە قورعان شتی وا بکەی نە هەر ئێستا دەرت دەکەم. بڕۆ جلکەت داکەرە. نا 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 نەمزانی. دە بڕۆ دەی دە بڕۆ دەی. چیشکەت ما؟ نا. دە بڕۆ دەی. بڕۆ ئیش خۆت بکە دەی. دەرت ناکەم بەس ناکە قسەی وا نەکەی. تێگەیشتی؟ بڕۆ دەی محاسەبەی من نەکە شاگردەکی هەبووی نەبووی. بڕۆ دەی. هەی بەلار و بەلار و بەلاراوە بەسەری باوک وەرە ماڵاوە. دڵم خۆشە کاکە دڵم خۆشە عاشقم. نیشا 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 کچم باوکە بۆ ئەوە چی ئەوە بووە بەسەر خۆت هێناوە کچم. ئەو تۆ کێی؟ من باوکتم نیشە گیان. باوکم کێیە؟ باوکت موزەفەر. ئەوە چییە بووە بەسەر هاتووە؟ چیمە؟ پێم بڵێ وەرە کێ هاتووە ماڵمانە بۆ؟ کەس. با ئەی بۆ لە خۆ کردووە کێ وای لێ کردووی؟ تۆ. من بۆ وام لێ کردی کچم من بەیانی ڕۆشتم عەیبت نەبوو تۆ. ئەوە چیە جلەکان منت بۆ لەبەر کردووە؟ عەیبم چیە؟ چۆن عەیبت چیە کچم بۆ لە خۆ کردووە؟ عەیبم چیە؟ چیتە بۆ لێ هاتووە کچی من؟ کێ وای لێ کردووی وەرە بەو باس کە. تۆ تۆ. من بۆ وام لێ کردووی کچم؟ نازانم. چۆن نازانی کچم؟ بڕۆ دەرەوە. بۆ کچێ ئەمە ماڵی منە ماڵی من و تۆیە کچم. ماڵی بەس منە ماڵی تۆی چی؟ نا نا ماڵی هەردووکمانە بەقوربان. نەخێر ماڵی منە بڕۆ دەرەوە. ماڵی منە. ماڵی منە. وەرە وەرە ئێستا بزانە پێتەگەیەنم چۆن ماڵی منە. ئێستا تەلەفۆن بۆ میسۆ ئەکەم. میسۆ کێیە؟ میسۆی ئامۆزات. نا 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 من ئامۆزاشم نییە. میسۆی ئامۆزات تەلەفۆنی بۆ ئەکەم. ئامۆزای تۆ؟ ئامۆزای من و تۆیە. ئامۆزای تۆیە. ئامۆزای من. بڕۆ دەرەوە. میسۆ کچێ کچێ. غەزوان کورە غەزوان. دە وەرە دەی وەرە. بەرێ وەستا. ئەوە دە چێن دەرێ بڕۆ و بێزەنگ بێزەنگم لۆ گاسکە بڕۆ دەی. بڕۆ وەستا. بێزەنگم لۆ گاسکە ئیشم پێیتی. وەستا ئەتوو هەموو جارێ ئیشت بەویە دە جارەک بەم برێ با لە خزمەتت دابم بە مادی بە مەعنەوی. کورە کوڕمە تو کا عەقلت هەیە ئەوەی بەوی دەکرێ بە تو ناکرێ بێ عەقل. کورە وەڵای ئەها هەقی خۆم بە سەتی و چی و بە هەزاری و چی تۆ. دەدوی چ برێ؟ گوتم هەزاری چ تو بە قوربانیان دەکەم. دە بڕۆ لەو چێ بەکە دەی بڕۆ بێدەنگ بڕۆ گاسکە بڕۆ دەی. باش باش. دە بڕۆ دەی بڕۆ. زمانی چ درێژ بوو زمانی هەموو پێرە قسە بوونە. ئەی یاوەر میسۆ میسۆ بزانە ئامۆزاکە چی بەسەر هاتووە بزانە کێ وای لێ کردووە کوڕم ئەی هاوار. مامە بە قورعان هەبی نەبی شەیتان دەستی لێ وەشاندیەوە. خوا کەڕۆ ئەم کچەی من بۆ وای سەرات چی بکەین ئێستا چارەسەر چی بکەین بۆ کوێی بەرین بۆ کوێی بەرین چی بکەین؟ بۆ خۆمان دانیشین. دانیشین باوکە ڕۆ. دە وەرە بێژەنگ وەرە کاکە وەرە وەرە برام وەرە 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 کاکە وەڵی تووشی خەفەت خان بوومە بۆ قورعان کورە هەر ڕۆژی ئاین وەی نەکردۆ دەبینتەوە ئێستا بە من دەرێ ڕۆژی ئەوەمانە چی پێ دەرێن یەکتر ناسین. طبیعی مامە گیان عاشق ئەوانەی هەمووی تایە ڕۆژی یەکتر ناسین ئەزانی یعنی چی؟ یعنی ئەمن زانیتم تعارف ڕۆژی تعارف. ئا ڕۆژی یەکتر ناسین لە خۆشەویستیا باسی شتی تر ناکەم باسی جامیعە و پەیمانگەوانە ناکەم ڕۆژی یەکتر ناسین لە خۆشەویستیا ڕۆژی یەکەم چوونە دەرەوە ڕۆژی یەکەم نامە ناردن ئەو ڕۆژەی کە یەکەم ڕۆژە بردوتە بۆ مەتعەم هەر حسابە ئەبێ لەبەری کەی ڕۆژی یەکەم گوڵ پێشکەش کردن هەمووی حسابە. وابێم دەمرم بە قوڕان بەمن دەرێتن سێ ڕۆژ کە ئەوەمانە ڕۆژ یەکتر ناسینەکەیە. ئای غەزەب مامە ئەجا من چ بکەم ئێستا من چ بکەم من؟ مامە یانی ساڵێک ئەیناسی؟ یەک ساڵی ڕەبەقە. ئای بڕا. ئەرێ بە قوڕان. باشە ئەی چۆنیە لە ماوەی ئەو ساڵەیا زەواجە شتێکا وا نەتا نەچویتەتە پێشەوە ئەترسم خەمساردی لێی مامە. کورە من پێ دەرێم هەموو ڕۆژێ بە قوڕعان بە من دەرێ تحت المراقبەی تحت الامتحاناتی جارە تاقی ئێجا مەکتەبە لەو لە کولیەی دامە من. بێخەم بە تاقیکردنەوە لەو سەعی کردن لە من. قوربان دەم هیمەتەک لە خزمەتام. کورە بتبینم ها. لە خزمەتام. وەستا وەستا. ها. کاکە داوای خواردنیان کردیە لە بۆ عەفلەی. زەندەقم چوو وەختێ بوو. بانگت دەکەن. کاکە من ئەچم. چ؟ بە قورعان ناچی. وەستاکە نابێ. بە قورعان ناچی. ئەچم. دادەنیشی. بڕۆ بەوە بە خۆماتم. تو ناڕۆی. وەستا بە قورعان ها تەماشا دەرم کەی دەرم نەکەی ئەمن ئەو پرسیارە هە دەکەم ئەگەر نا بە قورعان درم دەتەقی. دە بزانم پرسیارەکە چیە بیکە. کاکە دەرێ ئەوە نوشتەی لە تو کردیە بە قورعان ئەو شتیش بەجێ نەکەی و چیەوە. کورە چیشی لەوەی دایە تو دەگەی وەیە تو خۆ دەبی ڕێزی وەی بڕۆ دەی بڕۆ بڕۆ دەفم بدەی بڕۆ پێش چاو نەمی دەی. وەڵای زۆرێک باشترم حەسودیشم پێ دێ. کەرە دە بڕۆ حەسود خوای دەکرد ئێستا دەتەقی بڕۆ دەی بڕۆ. دانیشە تو. لەبەر تۆ نەبوایە بەخوا جواب نا تو ناڕۆی دانەنیشی ئەتوو دەزانی چ دەکەی لەو ڕۆوە ئیشی خۆت بە جوانی بەڕێ دەکەی تەختیتات دەکەی لۆم باشە بەس بتبینم سەر بگری وەچی ئەوەکانی پێشتر ئەم بەخۆم دانەنیشی هەر ناس نا هەر ناسی دانیشە بەخۆم دەستم بەڕێیان دەکەم ئەتوو تەختیتات دەکەی ها بتبینم لەبیر نەکەی ها هەر نەستی. کچم بەس پێم بڵێ تۆ بۆ ئاکەی بۆ؟ کچێ وەڵڵا عەیبت نەبوو کچم ئەدووت گوڵە بەس بزانم تۆ کێ وای لێ کردووی بۆم باس کە نیشە گیان من بابتم باب بۆم باس کە کێ وای لە تۆ کردووە؟ عەیبم چیە ئەو نیە دانیشتوو؟ هیچ عەیبت نیە شکور بەس وەرە پێم بڵێ بۆ لەسەر قژی خۆت تێک داوە و ئەم جل و بەرگەت لەبەر کردووە کێ وای لە تۆ کردووە؟ خۆ من ئەمڕۆ لە کامیرەی سێرم کرد خۆ هیچ کەسێک نەهاتووە بۆ ماڵی ئێمە من کە دەرچووم بەیانی نۆژی کرد و قورعانی خۆی خوێند عەیبی نەبوو ئەم کچەی من بۆ وای لێ هاتووە کێ وای لێ کردووە بەس با بزانم کێ وای لێ کردووە. مامە وەڵا با بیبەینە لای دکتۆری. چارەسەری ئەم دکتۆرە تەنها دکتۆر چاکی نام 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 خۆ بڕۆ خۆ بڕۆ خۆ بڕۆ. بابا قوربان بابا ئەتبە بابا ئەتبە ئەتبەم بەلای دکتۆر. ئەچین لای دکتۆری. ئەوە دزە ئەوە دزە با خۆی بڕۆ من نایەم ئەو شێتە. لەگەرە من وەرە پێکەوە دەچین. تۆ شێتی. من نایەم. ئێ ئەمن شێت وەرە بم بە کن دکتۆری. نا نا نایەم نایەم. باشە ئێمە شێتین تۆ وەرە لەگەڵ ئێمە ئەمڕۆ ئەتبەین بۆ لای دکتۆر ئەیبەین بۆ لای دکتۆر میسۆ ئەیبەین بۆ لای دکتۆرەکەی خۆی میسۆ تێکچووە باشە تۆ وەرە لەگەڵ تۆ تێکچووی؟ ئا ئا من تێکچووم من تێکچووم باشە وەرە ئەمڕۆ بە دکتۆری ئەمڕۆ بە دکتۆری. نا.